پیکرا من نویچوار سال 2003 لە گەڵێزی پێشمەرگەی کوردستان چوومە شاری کەرکووکەوە بۆ بەیانەکەی دەیچوار من ئەم پیکەرەم بینی لە یەکێک لە گەڕەکەکانە یا لە بەردەم معسکەرێکە بۆ نازانم بینیم بە هاوکاری ئەمریکیەکان بەڕاستی ئەم پیکەرەمان خست ئەو بۆ قۆڵێکی شکاوە ئەمریکیەکان پێشەوەی بیخان چەند پیشێکی چەند نابە دەم و چاوێەوە و دەستی چەپیشی لە مەچەکە ئەوان یعنی شکاو ئەمریکیەکان وەکو زیکریات بۆ خۆیانیان هەڵگرتەوە ئەو بۆ من لەگەڵ هاوڕێکی خۆشویستمە کە پیکابی پێبوو ئەم پیکەرەیە منایە بۆ سلێمانی بە بڕوای من دانانی ئەو پیکەرە بە تێشکاوی زۆر ئاساییە و مەسەلەیە کە پەیوەندی بە مێژووی دیکتاتۆریەتی ئەم ناوچەوەی هەیە کە دواڕۆژی دیکتاتۆرەکان بەم جۆرێ ئەگەر دەینەنین مانەی وایە ئێمە هیچ بەڵگەیەکی مێژوویمان نییە لەسەرەوەی کە نەوەکانی ئێستا ڕەنگە پرسیاریەوە بکەن ڕەنگ و ڕوخساری سەدام چۆن بووە دانانی پەیکەری سەدام لەو شوێنەدا ئەگەر تۆ هەر مەبەستی ئەوەیە بۆی کەسانێکی تریش جارێکە بیلۆ کن کە چارەنووسی ئەمە ئاوا دەرچووە تۆ ئەبێ تاوانە زەقەکان وەکو ئەنفال و چیما باران و کۆمەڵێکی لەپاڵە بنووسە